بەهۆی ئەو شەپۆلە گەرمایی ڕووی لە هەرێمی کوردستان کردووە. پلەکانی گەرما لە هەموو ناوچەکانی هەرێمی کوردستان ڕووی لە بەرزبوونەوە کردووە، بەڵام گەرمیان بە جیاواز لەگەڵ ناوچەکانی تر پلەکانی گەرما بەرزبوونەوەی زۆری بەخۆیەوە بینیوە. بە جۆرێک لە ماوەی 4 ڕۆژی ڕابردوودا پلەکانی گەرما گەیشتۆتە 53 پلە و زۆربەی کاتەکانی ڕۆژش پلەکانی گەرما لە سەرووی 50 پلەوە بووە. بەرزی پلەکانی گەرماش کاری هاوڵاتیانی زۆر سەخت کردووە. لەگەڵ ئەوەشدا پلەکانی گەرما ڕووی لە بەرزبوونەوە کردووە، بەڵام کارەبای نیشتیمانی کەم بۆتەوە بۆ 11 کاتژمێر لە شەو و ڕۆژێکدا. ناتوانی دەچێ دەرەوە بۆ زەروریاتێک، بۆ حتا ئەگەر نەخۆشخانە بێ، عیادە بێ، ناتوانی دەوامەکان ناڕەحەت بوون. یعنی کاتی کاچینە دەوام هیچ وەسائلێک نییە، ئیشکا لەوێ خەڵک بێتاقەتە. یعنی گەرماکە زۆر زۆر هەرەسی بە خەڵکێ ناوە. من خۆمە خو دایکێکە ئەبینم مناڵەکان ناڕەحەتن، شەو کارەبانیە بخەون، بەیانی هەر هەمان شێوە. ئاوی سەربان گەرمە کە ئاوەکە نایەتەوە بەڕێکی ئاو سەربانەکە سارد بێتەوە، هەم بێزارکەرێکە بۆ ماڵ. یعنی لە ماڵە، لە ڕێگەوبانە، لە سەیارە، لە شوێنە جیاجیەکانە، لە شوێنە گشتیەکانە، ئەم گەرما تاثیرێکی زۆر زۆری کردۆتە سەر خەڵک. گەرمیای گەرمیان بەرزو بۆ کە پلەی گەرما لە سەروی 50ەیە و ئێستاکە وەزعی کارەبا زۆر خراپە و کارەبا لە سنووری گەرمیان کەمە. حەقەوە ڕاستی وەزعی کارەبا لە سنووری گەرمیان وەکو جاری جاران نەبێ ڕێژی کارەبا زیاد بکرێت بۆ خەڵکی گەرمیان، ناکرێت بەڕاستی وەزعی کارەبای گەرمیان و 51 مخارە بکرێت، ئەکرێت وەزعی گەرمیان باشتر بکە لە ڕووی کارەباوە. بەرزی پلەکانی گەرما لە گەرمیاندا وای کردووە چەندین کانیا و کارێز وشک ببن. شارەزایەکی بواری ژینگەیش دەڵێت بەهۆی گەرماوە مەترسی کوێربوونی ئاسکە کێوەکانی گەرمیان دەکرێت. بەڕێوەبەری دابەشکردنی کارەبای گەرمیانش دەڵێت گەرمیان پێویستی بە کاتژمێری زیاتری کارەبایە بۆ ئەوەی بەرزی پلەکانی گەرما مەترسی لەسەر ژیانی هاوڵاتیان دروست نەکات. بەرنامەشمە بەدەستەوە ئێمە کوڕی خراوی ژگە پارێزی گەرمیان تۆری پرۆژە ئینشاڵا بۆ دەدانی کانی و کارێزەکانی سنووری گەرمیان، چونکە ئاو کەمی کردووە سەرمانێکی زۆری ئاژەڵی کێوێمان هەیە بە تایبەتی ئاسکان لە تینوە خەلکی کوێر دەبن. تەقریبەن نزیکەی 135 مێگایە، ئەو 135 مێگایە ئەکتیفایە بۆ ناوچەی گەرمیان، بەڵام کێشەی سەرەکی ئێمە لە کاتی کارەبایە. ئەو بڕە سەعاتەی کە لەلایەن کۆنترۆڵی مەرکەزیەوە بۆ ناوچەی گەرمیان دابین دەکرێت، ئەو بڕە ئەکتیفای گەرمیانە کە خۆتان چاک شەکازانن لە گەرمیانە ئیستا پلەی گەرما لە سەرووی 50ەیە. ئەو بڕێکە ئابڕێ ئەو کاتانی کە ئابڕێ مۆلدەهلیەکان تەعویزیێوەکەنەوە. بۆیە داواکاری مانەیە ئەو لە وەزارەتی کارەبا لە لایەنی پەیوەندیدار عەدەدی سەعاتی کارەبای گەرمیان زیاتر کە. ئەگەرچی لە وەرزی زستاندا لە پێدانی سوتەمەنی بە هاوڵاتیان جیاوازی دەکرێت لە نێوان گەرمیان و ناوچە شاخاوەکاندا، بەڵام لە وەرزی گەرمادا هیچ جیاوازیەک ناکرێت لە پێدانی کارەبا لە نێوان ناوچە شاخاوەکان و ناوچە گەرمەکاندا. تا دێت بەرزی پلەکانی گەرما لە گەرمیان ڕوو لە بەرزبوونەوە ئاکات. لە ئێستادا پلەکانی گەرما لە کەلار لە سەرووی 50 پلەوەیە. هاوڵاتیانی گەرمیان داواکارن کە ڕۆژەکانی پشوو لە گەرمیان درێژ بکرێتەوە، چونکە گەرمیان بە بەراورد بە ناوچە شاخاوەکان پلەکانی گەرما دوو هێندەی ناوچە شاخاوەکان دەبێت. لە ماوەی 2 ڕۆژی ڕابردوودا 39 نەفەر بەهۆی بەرزی پلەکانی گەرماوە ڕەوانەی نەخۆشخانەکان کراون. محەممەد تالب کەناڵی ئاسمانی پەیام، کەلار.